ئاشیفتان باش دڵە کوتەیەکێک لە کێشە بەربڵاوەکانە بە تایبەتی نێو گەنجان دڵە کوتێ چییە هۆکارەکانی چین چۆن خۆمانی لێ پارێزین بۆ گفتوگۆکردن لەسەر دڵە کوتێ و کێشە کارەباییەکانی دڵ بەشێکی گشتی میوانداری دکتۆر کازان عەبدوڵڵا پسپۆڕی نەخۆشیەکانی هەناو دڵم کردووە لە ستۆدیۆ دکتۆر بەخێر بێت دڵە کوتێ چییە و چۆن هەستی پێدەکرێت بەشێکی گشتی بەڵێ دڵە کوتێ بریتیە لە هەستکردن بە لێدانی دڵی خۆت بە شێوەیەکی گشتی مرۆڤ هەست بە لێدانی دڵی خۆی ناکات هەر کاتێک ئەو هەستەی کرد ئەوە پێدەگوترێت دڵە کوتێ مرۆڤەکان بە شێوەیەکی جیاواز دڵە کوتێ پێناسە دەکەن زۆرێک لە نەخۆشەکان باسی ئەوە دەکەن کە دڵیان خێرا لێ دەدات هەندێک نەخۆشی ترمان هەیە وا هەست دەکات کە دڵی زۆر خێرا لێ دەدات پاشان دەوەستێت و دوای خێرا دەبێتەوە هەندێک زۆری دڵە کوتێ هەیە تەنها لە سینگ یاخود لە بەشی سەپی لای سینگ هەست پێ ناکرێت ڕەنگە دڵە کوتێ لە مل هەست پێ بکرێت یاخود لە بەشی سەرەوەی سک هەست پێ بکرێت واتە هەر شوێنێک لە ناوک بۆ چەناگە ڕەنگە هەست بە دڵە کوتێ بکەین هەندێک جار تەنها خێرابوونی لێدانی دڵ نییە لەوانەیە خاوبوونەوەی لێدانی دڵ بێت و هەندێک جار ناڕێچیە لە لێدانی دڵ بێگومان ئەوەشیان لە مرۆڤێکەوە بۆ مرۆڤێک جیاوازی هەیە دڵە کوتێ و لە بپێی تەمەنەکان پۆڵێن دەکرێت و هۆکاری گەلێک زۆرمان هەیە بۆ دڵە کوتێ دوای باسی دەکەین کە هەند زۆرێک لەو هۆکارانە فسیۆلۆژین و هەندێکیان دەگەڕێتەوە بۆ نەخۆشیەکان لە چ توێژێکدا زیاتر بەبڵاوە یا لە تەمەنێکدا زیاتر بەربڵاوە لە چ ڕێگەزێکدا زیاتر بڵاوە پرسیارێکی زۆر گرینگە دەتوانین دڵە کوتێ پۆڵێن بکەین بە پێی تەمەن ئەو دڵە کوتەی کە لە مناڵان ڕوودەدات جیاوازە و هۆکارەکانی جیاوازن لە دڵە کوتەی گەنجان بۆ نمونە ئەگەر نمونەیەکت بۆ بێنمەوە لە ئافرەتاندا دڵە کوتێ زۆر باوە لە ئافرەتانی گەنج زیاتر دەگەڕێتەوە بۆ کەمخوێنی و بۆ زیاد ئێشکردنی ڕژێنی دەرەقی لە ئافرەتانی دوای 35 ساڵ هۆکارەکانی جیاوازن لەو پیاوانەی کە لە تەمەنی سەرووشێ ساڵەوەن دڵە کوتێ ڕەنگە نیشانەی نەخۆشی زۆر مەترسیداری دڵ بێت و پێویستی بە زۆر بە دواداچوون و لێکۆڵینەوەی تر هەبێت و پشکنینی زیاتر هەبێت کەواتە بەپێی تەمەن و بەپێی ڕەگەز و بەپێی زۆر حتا لێکۆڵینەوەی یەکجار زۆر هەیە لەسەر پەیوەندی ڕاستە و خۆی ڕێژەی لێدانی دڵ لەگەڵ چێشی ئینسان باشە لە تەمەنی گەنجیدا بە تایبەتی هۆکارەکەی چی؟ بە شێوەیەکی گشتی لە گەنجان ئەگەر باس بکەین هۆکارەکەی زیاتر فسیۆلۆژیە باشە دەگەڕێتەوە بۆ لایف ستایل بۆ شێوازی ژیانمان بۆ نمونە ڕەنگە ئەو مرۆڤە زۆرێک لە هەستەکانمان لە هەڵچوونەکانمان تووشی دڵە کوتێمان دەکەن بە هەمان شێوەش خۆراک ڕۆڵێکی یەکجار گرینجی هەیە لە زیادبوون و خێرابوونی لێدانی دڵ بۆ ئەو خۆراکانی مادەی کافینیان تێدایە وەکو خواردنەوە گازیەکان وەکو قاوە و چای ئەوانە بە شێوەیەکی گشتی کار دەکەنە سەر زیاتر لێدانی دڵ بێگومان ئەگەر نمونەیەکی زۆر سادە بێنینەوە وەرزش کاریگەری دەکات لەسەر لێدانی دڵ وەکوتم لێدانی دڵ زۆر بەربڵاوە زۆر بمان لە قۆناغێک لە قۆناغەکانی ژیان توشمان بووە زۆر باشە هۆکارەکان بەگشتی کەواتە جگە لە گەنجان ویست باسی هۆکارەکان کەی بەگشتی هۆکارەکان چی؟ بەڵێ بۆزانانی چۆن چارەسەری دەکەین چۆن پێشگیری دەکەین ئەگەر بە شێوەیەکی سادە بۆ هاوڵاتیانی باس بکەین هۆکارەکان ڕەنگە فسیۆلۆژی بن واتە تەنها بگەڕێتەوە بۆنە بۆ کەمخەوی بۆ سترس بۆ دڵەڕاوچێ بۆ زۆرێک لەو شتانە و ڕەنگە نەخۆشی بن ئەو نەخۆشیانەش دابەش دەکرێت بۆ سەر دوو زۆر دوو کاتیگۆری زۆرێکیان بریتە لەو نەخۆشیانەی لە دەرەوەی دڵ واتە هیچ دڵ هیچ کێشەیەکی نییە بەڵام لە دەرەوەی دڵ کێشەیەک گۆڕانکاریەک هەیە لە لەش کەوا دەکات لێدانی دڵ خاو بێتەوە یاخود خێرا بێت بۆ نمونە کەمخوێنی و کەمی ڕێژەی ئاسن هۆکارێکی زۆر بەرپڵاوە لە کوردستان بە تایبەتی لە ئافرەتانی گەنج باسمان کرد بۆ نمونە
کم کار کردن یا خود زیاد کار کردنی رژنی درقیه چه که لهو کار سرچکان هند تنانت گورانکاری ل ولیومی خوین تباری خوین کاریگری دکار لسر خوابونه و یا خود زیاد اهو کارانی که پیوندیان بدل خوی و هی بله راستی که نزیکی تل با تلو پینس لسط لدلکوته ده گره تا بون خوشیکانی دل باشه. و ده توانین او پولین بکن با چند بشک اوکی. اگر سیری او دلا بکن بگو من دلی مروف تقریبا قباری او دلایا و ده کویتا اصلابت ایرانه و دل لناو پرده اکا هر نخوشیک لو پرده ای دل رنگ بیته ها کاری خیرابونی لیدانی دل به همان شوا دل پک هاتول ماسول که او ماسول کانا هر گورانکاریک هر نخوشیک لنا و ماسول که کانی دل ده بیته های گورانکاری لیدانی دل دزگلوش دل پک هاتول لتن زمانه اک لای چپ و لای راست و هر چشیگ لم زمانانی دل به همان شوا رنگ انسان که هز بدلا کتب کرد دزگه لما لکاتی درست بونی دل نوسکی دایک من اگر بیر تو چشیگ هبید بانمونا زور کس کنه چیان هیل بینی لای راستو چپی دلیان یا خود اوتان چشیان هیل لهر شوینک لشوینکانی دل که واتا هوکار با ماویکان هوکار چترن هوکار با ماویکانی دل بطابتی لگنزان و لحر زکارکان که دین لامان شته چطوری زور گرین که دمید باسی بکم دل سه زور لحوکار هی که کاری تیده کد با اوی کارک خیرابت یا خود خوابت و اویش بریتیه لدو سیستم که لشی انسان دروس کراوا پیدرن سیمپاثیتیک پارا سیمپاثیتیک و به همان شوا ماسول کانی دل صفاتی که زور تایبت با خویان هست پیدا اوترد اوتوماتیسیتی که وقت او هر شته که کاریگری بکات سر خانه دماره کانی سیمپاثاوی و پارا سیمپاثاوی یا خود اوتوماتیسیتی او که وقت ایما هز به گوران کاری دکین لیدان دل من و نخوشکه هستی پیدا کرد. او زور تایبت منده به دل. به همان شوه دل سیستمی چی کاربای تایبت بخوی هست که پک هتول خانه دماره که رنگه زور بچوکه به سانتیم دکویت بشی سر وی دل که اما کاربای همو دل توزیع دکرد. به شوه چی گشتی دزگلو هو کارانه. هو کارکانی بابلین چشا لکاربای دل. که اما خویل خویده لدنیا پسپوریشی یک زر گرده و یک زر گرینگه که پیدا گوتره کاردیک الکتروفسیولوژی اماش تنها او وایر کاربایانه دا گریتا و که لناو دیوارکانه و بولای چپ و بولای راستی دل دارون هر بپی ام پولین کردنش دتوانین هو کارکانی کاربای دل خیرابون و کمبونوی کاربای دل پولین بکن با دو باش او هوکارانه که للای سروی دل یا خود جویسککانی دل دبنه های هوکاری دلکوته لگر سکولکان او هوکارانه که لجویسکالکانه و دست پیده کن لبشی سروی دل من زور زر با نخوشکانی رونده کم و زیادر نبیت های لخوتون و بابلین بربونه و نخوشکه یا خود هو کارگ لام هو کارانه بالام باشه وی چی گشتی اگر بتو لبشی لای خواره وی دل یا خود او شونه که محصول که کانی استورت لیرانه اگر لام شونه نو سر حال بدات براستی باشه وی چی گشتی زیادتر مترسی دارتره دموی دکتور لیرانه باسی خاله چی زور گرین بکم اویش اویا چکاتک حاولاتیان اگر هاتو هستیم بدلا کتک زمان دم ایز بیم سر اویی که ام بردکاری زانستیه با هاون اجتماعی گرنگا بای بی زانید بلام لو گرنگتر اویا که چی بکات او چی لسر او پیویست بی زانید و که هستیشی بدلا کتکر دبی چی بکات بو اوی سرطا خوی پارزه دوی اوش کی برواتا لای پزیشک راستا
وەکوتم زۆربەی هەر زۆرمان لە قۆناغێک لە قۆناغەکانی ژیان هەستمان بە دڵەکوتە کردووە و ڕەنگە هەفتانە و مانگانە هەستی پێ بکەین و زۆربەی هەرە زۆری دڵەکوتەکان هۆکاری فسیۆلۆژین و ڕەنگە پێویستەوە نەکات سەردانی دکتۆر بکرێت بەڵام هەبوونی ئەم نیشانانەی خوارەوە لەو مرۆڤەی کە هەست بە دڵەکوتە دەکات دەبێت پشکنینی دڵی بۆ بکرێت ئەوانش بریتیە لە ئەگەر هاتوو ئەو دڵەکوتەیە بۆ ماوەیەکی زیاتر لە چەند دەقەیەک بەڵێ ئەگەر چەند چرکەیەک بێت بە شێوەیەکی گشتی ئەو دڵەکوتانەی کە بە چرکەن هەستی پێدەکرێت و دەڕوات ئەوانە لەوانەیە یەکێک لە لێدانەکانی دڵ بە تەواوی دروست نەبوو بێ ئەمانە بە شێوەی چرکە ئەگەر هاتوو چەند ماوەکەی درێژ بوو ئەوەویستی سەردانی پزیشک زیاتر دەکات ئەگەر هاتوو مرۆڤەکە هەستی کرد کە لەگەڵ دڵەکوتەدا خەریکە ئارەقە دەکات یاخود دەلەرزێت یاخود حەز بە تومبوون دەکات لە ملی یان لە بەشی ناوەڕاست یان لای چەپی سنجی ئەمەشیان یەکێکە لەو نیشانانەی کە دەبێت پشکنینی مل دووکات یەکێک تر ئەوەیە هەندێک لە مرۆڤەکان هەست بە هەناسە تەنجی دەکەن لەگەڵ ئەوەی کە دڵیان خێرا لێ دەدات یان خاو دەبێتەوە هەست بە هەناسە تەنجی دەکەن هەندێک لە دڵەکوتێ لە گەنجان هەست دەکەن کەوا دەیانەوێت لە خۆ بچن یاخود با بڵێین هۆشداریان لەدەست بدەن و بەرببوورە ئەمە یەکێکە لە هۆکارەکانی سەرەکی مردنی لە ناکاو لە گەنجان و هەر کاتێک مرۆڤ هەست بکاتکەوە باڵانسی تێک دەچێت یاخود دەیەوێت بەر ببێتەوە دەبێت پشکنینی دڵی بۆ بکرێت هەندێک شتی ترمان هەیە بەڕاستی ئەو دڵەکوتەیانەی کە لە کاتی خەودا دێن ئەوانە زۆر زۆر مەترسیدارترن لەو دڵەکوتەیانەی کە لە کاتی ئاسایی چکە ئێمە هەمومان کە وەرزش دەکەین دڵمان خێرا لێ دەدات و بە شێوەیەکی گشتی هەندێک نیشانەی تر هەن بە تایبەتی لە بەتەمەنەکان کە پێویستە بۆ منە خاوبوونەوەی دڵ لە بەتەمەنەکان وا دەردەکەوێت کە هەست بە لاوازی و بەهێزی دەکەن هەست دەکەن بۆ منە کە ناتوانن پێشتر دەیان توانی بۆ منە 25 دقە بە پێیان بڕوات لە گەڕەکەەکەی خۆی بەڵام ئێستا ناتوانێت 5 دقە بڕوات باشە بۆ هاونیشتیمانیەک کە دەڵێت دڵەکوتم هەیە هەست بە لێدانی دڵم دەکەم هەست دەکەم دڵم دێتە دەرەوەێنێ و سنگم و ئەو وەسفانە چی بکات ئەو لە ژیانی ڕۆژانەی خۆی چی بکات ئەوی کاریگەریەکانی دڵەکوتە کەمتر بن و بێگومان بەشێکیشی سەردانی پزیشکە بەڵام وەکو خۆی وەکو تاک چی بکات بەڵێ وەکو وتمان ئەگەر ئەو نیشانانەی کە باسمان کرد هەیبوو دەبێت سەردانی پزیشک بکات بە شێوەیەکی گشتی ئەگەر هاتوو دڵەکوتەمان توش بوو دەبێت چەند شتێک هەیە لە ماڵەوە دەتوانین بیکەین بۆ ئەوەی دڵەکوتەکەمان هێور بێتەوە گرنگترین هۆکاری دڵەکوتە لە گەنجان و لە هەرزەکاران بریتێ لە سترێس و لە دڵەڕاوچێ بۆیە وەکو دەڵێن حەسانەوە یاخود ئارامگرتن و پاڵدانە و ئسراحەتکردن یەکێکە لەو هۆکارانە کە دڵەکوتەکەت کەم دەبێتەوە یەکێک لە شتەکانی تر بریتێ لە خواردنەوەی بەڕێژی زۆر لە ئاو هەندێک ڕێنمایی تر هەیە من ڕێنمایی گژ نەخۆشەکان دەکەم کە وەزنیاندا بەزێنن چێشی لەش پەیوەندیەکی ڕاستەوخۆی هەیە بە ڕێژەی لێدانی دڵ و بێگومان ئێرە کاتی ئەو نییە باسی کەم بەڵام لێدانی دڵ پەیوەندیەکی ڕاستەوخۆی هەیە بە تەمەنی ئینسانەوە بە تەمەنی دڵی ئینسانەوە چەند شتێک هەیە پێدەوترێت بیسلاین هارت ڕیت واتە بۆ منە من ئێستا دانیشتم لێدانی دڵم بۆ منە لە نێوان 6 بۆ 100 ئەگەر چەند کەمتر بێت بۆ منە لە بینی 65 بۆ 75 بێت ئەوە دڵ کەمتر ماندوو دەبێت و چەند وەزنمان زیاتر بێت ئەوەندە لێدانی دڵمان بۆیە داوایان لێ دەکەم ئەو کەسانێک کە دڵەکەی بەردەوامان هەیە کێشیاندا بەزێنن دوورکەوتنەوە لەو خواردنانەی کە ئەو خواردنەوانەی مادەی کافینی تێدایە و هەروەها وەرزش بکەن وەرزش یەکێکە لە چەکە قورسەکان بۆ کەمکردنەوەی دڵەکوتە بە شێوەیەکی گشتی خواردنەوە خواردن بەخێرایی پێم بڵێ هیچ خواردن و خواردنەوە کە هەیە بتەوێت لێی دوور بن وەکوتم چایە قاوە خواردنەوە گازیەکان و ئێستا شتێکی زۆر باوە ئەوانەی مادەی تۆرین و کافینیان تێدایە
خواردنەوە و زەبەخشەکان داوان لێ دەکەم دوور بکەونەوە. زۆر کەسمان بینیوە تووشی دڵە کوتەی زۆر مەتیسیدار بووە بەهۆی زۆر سپاس بۆ تۆرکازان ئەبلا پسفۆرمی خۆشەکانی هێنا و دڵ لە بەریتانیاەوە هاتووی تێتەوە. سوپاس بە کۆمەڵێک زانیاری گرنگەوە. سپاس کە لەگەڵمان بووی. سپاس بۆ ئێوەش. دەگەڕێمەوە لای هاوکارانی